Flautan deve Hanman, care chitrit adam anche dobam du giora, muru, sima, hadakam psani barrasani bdam. Lai mishti ki dhor juan dar chua, bashkum eo ish badal tanbiet. Ama ish naqsa taadakaya. Ha, bibin. Jam albad naqemi nauti shimtia kirdua. Naqemi nauti hal rangi, murua chi manaka. Murua chi manaka naqemi nauti shimtia kirdua. Ama jori, laskakaya. Ama atwanin bo shitrish bakari bieni, nekhar bolach. Atwanin bo krasi kurdi, dawe nakai bo... لێواری ڕۆب بۆ لێواری جوبە بۆ ئەمانە گشتیان ئەتوانین بەکاری بێن. شتێکی زۆر جوان و ڕاقێتە سەیریکەن بۆ لێواری ڕۆبیش بۆ نمونە بەم شێوەیە بۆ لێواری ڕۆبیش زۆر زۆر جوانە و بۆ کراسی کوردی ئەتوانی لە داوێن و لە فەقیانەکانیەوە بۆی بکەیت. شتێکی زۆر جوان و ڕاقییە. بەڕەنگی تریش ئەتوانین بیکەین ئەم جۆرە دروستکەین، بەڵام ڕاستی ئەم ڕەنگە زۆر زۆر جوانە. هەنی ژنانەیە، ژنانە، زۆر ژنانە و ماقوڵانەیە. فەرموو دیقەتی شێوازی ڕەنگەکانی بدەن وە شێوازی نەخشەکەی وە شێوازی بۆ نموونە سیم و مۆر و نەخێمەکەی. شتێکی ماقوڵانەیە و شتێکی باوەڕ کە بۆ گەنجانەی شەرە بێچوو نازام لای منە زۆر مەرغوبە.